سڵاوتان لێبم، کاتتان باش، هیوادارم هەموو باش بن. بۆ ئامادەکردنی پرۆگرامێکی تایبەت لە ئێوارەی سلێمانی، ئەم ئێوارەیە پێمان باش بوو سەردانی یەکێک لە نەخۆشخانە تایبەتەکان بکەین بۆ لای پزیشکی بەڕێز دکتۆر ڕەوەند محەممەد ڕەوف، کە بەڕێزیان پزیشکی پسپۆڕی هەناوین و پێمان باش بوو بە تایبەت لەم ماوەیەدا کە هەندێک حاڵەت ڕوودەدا و زانیاری زۆر بڵاو دەبێتەوە لە social media سەبارەت بە پەتای خوێنبەربوون و ئەو هۆکارانەی کە وا دەکات بڵاو بێتەوە و چۆن کەسێک توش دەبێت، نیشانەکانی چیە، بە کۆی گشتی ئەو زانیاریانە پێمان باش بوو لەگەڵ پزیشکی بەڕێز دکتۆر ڕەوەند کە پرسیاری ئاڕاستە بکەین و زانیاری زیاتر وردتر ببیستین، هەم بە نیشانەکانی هەم بە شێوازی خۆپارێزی. سڵاو لێ بێ دکتۆر. سڵاو لە ئێوەش، بەخێر بێن بۆ نەخۆشخانەی ئاسیا و سەرچاوە و سەرڕۆحاتن لە خزمەتانە. زۆر سپاس. خێر بێن. بمان بورە لە کاتی ئیشکردن دایت و دەزانین نەخۆشە بەڕێزەکانی چاوەڕوانی بەڕێزن، لەشتان ساغ بێت، تەندروست باش بن. لەگەڵ ئێوە ئینشاءاللە. سپاستانەکەم بەڕێزن، بەخێر بێن یاخوا. دکتۆر، ماوەیەکە زۆر دەبیستین سەبارەت بە پەتای تای خوێنبەربوون و ئەگەر هەر لە سەرەتاوە بۆ دەست پێ بکەین، بەڕێزتان زانیاری زیاترمان پێ بدەن، ئەم پەتایە چۆنە، هۆکارەکەی ڤایرۆسیە یاخود چۆن بڵاو دەبێتەوە، هۆکاری چیە، بە گشتی بزانین تای خوێنبەربوون چیە و لە کێوە دروست دەبێت و دەچێت بۆ کوێ؟ دەستان خۆش بێ بۆ ئەم دەرفەتە. ئەمەوێ بە یەک پێشەکی دەست پێ بکەم. زۆر جار کە ئەم پەتایانە یاخود ئەم نەخۆشیانە بڵاو دەبێتەوە، ئەم بەرنامانە ساز دەکرێت لەسەر پەتاکە یاخود لەسەر هەر نەخۆشیەک کە بڵاو بێتەوە. خەڵک زۆر جار ئەم message انە یاخود ئەم بەرنامانە بە ترسانی خەڵک تێگەن یاخود ئەیبەنە بۆ مەوزوعی سیاسی و دینی و ئەوانە تێکەڵێکن، کە ئەمە بابەتێکی جیاوازە. ئەم بابەت هەدەف لەم بەرنامانە کە دروست ئەکرێ و ئێوە تەقدیمی ئەکەن و عەزێت ئەکێشن کە ئەم زانیارە تەندروستیانە کە زەڕوورە لەم کاتەیە بە خەڵک بدرێ، ئەمە تەنها بۆ پێگەیاندنی زانیاریە لەسەر ڤایرۆسەکە. هەچ کاتێک کە تۆ لە ڕێگەیەکا ئەڕۆی، ئەگەر ڕێگەکە تاریک بێ، نەزانی ڕێگەکە، شارەزا نەبی، ئەکەویتە چاڵەوە، عەزێتت ئەبێ، بە عەزێتی قاچ بر بەردێ وێ چاڵە بێ، ئەوە ڕێگە تو نەبێ. بەس کاتێ تۆ بەرچاو ڕۆشن بووی یاخود بەسەر ڕێگەکە ڕۆشت بووی یاخود گڵۆپێکی تیا بێ، ڕێڕەوەکە و ئەزانی بەرەو کوێ ئەڕۆی، لەبەرئەوە تووشی ناڕەحەتی کەمترەبی. ئەم بەرنامانە هەدەفەکە ئەوەیە بڵێی ڕووناککەرەوەیەک بێ، بەرچاو ڕوونیەک بێ بۆ خەڵکی کە تا لەم تا لە ڤای لە نەخۆشەکە تێ لە نەخۆشیەکە تێبگا، نەت لە جیاتی ئەوەی ترسی هەبێ، ئەو ڕێنمایی کە پێی ئەدرێ خۆی پێ بپارێزێ لە ڤایرۆسەکە، بۆ یەکەم تووش نەبێ و خەسارەتی زیاتری بەو نەبێ، وەکوو نەخۆشیەکەش کۆنترۆڵ کرێ. هەر وەکوو ئەو شیعارەی کە ئێمە هەمانە، خۆپارێزتن لە خۆ چارەسەرکردن باشترە. هەدەفی ئەم بەرنامانە زیاتر لە ڕووەوەیە. سەبارەت بە تای خوێنبەربوون، تەبعەن تای خوێنبەربوون کۆمەڵێکی زۆر زۆر تای خوێنبەربوونمان هەیە، هەر یەکەو بە زۆربەی زۆریان بە بۆنەی ڤایرۆسەوەیە، بەعزێکیان لە ڕێی بەکتریاوە تووشە بن. ساڵانە ئەم هەواڵە ئەبیسینەوە، بە تایبەتی ئەوەی کە لە عێراقا ئێمە بە ساڵانە بڵاو ئەبێتەوە، یان چەند ساڵێکیشە، پاریش بە هەمان شێوە ئەم تای خوێنبەربوونە بووە باس و خواست لە ناو خەڵکیە. چەند حاڵەتێکەوەی کە باسەکەی چەند حاڵەتی گوماناوی هەبوون، فەحسیان بۆ نێرا، دڵنیا بوونەوە، چەنەها بەرنامەی لەسەر ساز کرا. ئەمە ساڵانە دووبارە ئەبێتەوە. بەرچاوڕوونی بێ بۆ خەڵکی، ئەم ڤایرۆسە ڤایرۆسێکی تازە نییە بڵێ وەڵا ئەمڕۆ هاتووتە ناومانەوە. ئەم ڤایرۆسە ساڵانە هەبووە، سەرەتا بە ناوی کۆنگۆ ڤایرۆسەوە ناوراوە، ئەم جۆرەی کە ئێستا بەربڵاوە باس و خواستە لە ناو خەڵکە. ئەم ڤایرۆسەیان سەرەتا لە ئەفریقاوە لە ناوی دوو وڵاتەوە، کریمیان و کۆنگۆوە، لەو دوو شوێنەوە دۆزراوەتەوە، لەبەرئەوە ناوی ڤایرۆسەکەیان لێوە سەرچاوەی گرتووە. و ئەمەش چۆن وەکو چۆن پەتای وەرزیمان هەیە، پەتای سکچوون و ڕشانەوەمان هەیە، ئەم ڤایرۆسەش ساڵانە بە تایبەتی لەم فەسڵەیە، لە فەسڵی بڵێی گەرمایە سەر هەڵدەداتەوە یاخود بڵێی خۆی خەڵک تووش ئەبێتەوە. لەبەرئەوەی کو چۆن ئەنفلۆنزا مەوسمێکی خۆی هەیە، کاتێکی تایبەتی خۆی، کاتی سکچوون و ڕشانەوە کاتێکی خۆی هەیە تووشی ڤایرۆسەکە ئەبێت و بەربڵاو ئەبێتەوە. ئەمیش لەم کاتەیە لە مانگی 7 و 8تا. لە وەرزە گەرمەکاندا. بێگومان پار ئەم کاتانە تەقریبەن بڵێ موئتەمەرێک ساز کرا، محازەرەیەک ساز کرا WHO، ڕێکخراوی تەندروستی جیهانی، بۆ کۆمەڵێک دکتۆری عێراقی، بەندەش بەشدار بووم تیایا، هەر لەسەر ئەم بابەتە بوو، کاتی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە بوو کە بابەتیان لەسەر ڕێنمایی بە خەڵک ئەدرا. و تا ئێستاش یانی ئەمە شتێکی تازە نییە و چەند جار لە عێراق ئەم ڤایرۆسە بڵاو بۆتەوە، ساڵانە ژمارەیەکی زۆر توش ئەبن و ژمارەیەکیش هەرێ جار بەداخەوە حاڵەتەکە زۆر توند دەبێ یاخود خۆ کێشەیەکی تری هەیە، گیان لە دەستانیشی بێکرێت ئەگەر کۆنترۆڵ نەکرێت و زوو چارەسەر نەکرێت. دکتۆر، باست لەوە کرد ساڵانە لەم وەرزەدا یاخود بە گشتی. ئەم کاتانە بڵاو دەبێتەوە درێژە دەکێشێ. هەرچەندە دەست خۆش بێ لە پێشەکیەکە بەشێکی زۆر لە بابەتەکانی من ڕوون کردەوە، چونکە زۆر گرنگە هاوڵاتیان لەوە تێبگەن نەخۆشیەکان کە پەیوەندیەکەیان چیە و هۆکاری چیە. یەک لەوانەی کە ڕەنگە لە بەرەی ساڵی پاریش یاخود ئێمە جەژنی قوربان تایبەتتر کە لە ڕێیە، ئێمە میللەتێکی موسڵمانین هەموو حەز دەکات بە سەربڕینی ئاژەڵێک لە ئاژەڵەکان، ڕەنگە زۆر جار لەبەرەوەی نزیک دەبێتەوە لە جەژنی قوربان هەندێک خەمی ئەوەی لێ دروست بێ بڵێ بۆ پێش جەژنی قوربان ئەم نەخۆشیە بڵاو دەبێتەوە. ئەوە لە بەڕێزتان و تێگەیشتین پەیوەندی بە وەرزەکەوە هەیە و جەژنەکەش خۆی دەگرێتەوە. خۆی جەژنەکە هاتۆتە ناو وەرزەکەوە. جەژنانی تر کاتێک کە قوربان جەژنان لە جەژنمان ئێمە لە زستانا کردووە لە پاییز لە پاییزا کردووەتەوە ئەو کاتانە هیچ باسی و خواسێکی ئەم ڤایرۆسە نەبووە و هیچ مشکلەیەک نەبوو ئەو کاتە. بەڵێ دەستت خۆش بێ ئێستا حەز دەکەم بزانین ئەم پەتایە سەرەتا لە ئاژەڵاندا دروست دەبێت بەهۆی چییەوە لە ئاژەڵ دروست دەبێت؟ ئایا گواستنەوەی لە نێوان ئاژەڵەکان خۆشیان یاخود جەستەی ئاژەڵەکە خۆی ئەم ڤایرۆسەی کە وەردەگرێ و توش دەبێ و دواتر چۆن مەترسی بۆ سەر مرۆڤ دروست دەکات؟ بێگومان خۆی ڤایرۆسەکە لە ناو ئاژەڵانە یانی ئاژەڵێک و بۆ ئاژەڵێکی تر ئەگوازرێتەوە یەکتر توش ئەکەن تەنها ڕێگەیەکە بۆ ئەوەی بۆ مرۆڤ بگوازرێتەوە یا لە ڕێگەی گەنەوەیە یا لە ڕێگەی بەرکەوتەیە لەگەڵ دەردراوی ئەو حەیوانەیە مەسەن ئەو ئاژەڵەیە ئیتر لە خوێنیەتی لە لیکێتی یا دەستدان لە گۆشتەکەوێتی کە بە شێوەیەکی ناتەندروستانە سەربڕابێ ئەم ناتەندروستانە بخەینە ناو کەوانەوە یانی ئەگەر گۆشتەکە بە تەندروستانە دوای بە تەندروستانە سەر ببڕێت و مامەڵێکی تەندروستانە لەگەڵ گۆشتەکەیا بکرێت گۆشتەکە مەمنوع نییە زۆر خەڵک ئێستا لە میدیا ئەڵێن باشە ئەگەر ئەم پەتایە لە ناوێ بۆ گۆشت بە تەواوەتی مەمنوع ناکرێت پێویست ناکەین ئێمە مەمنوعی کەین پێویستە ئێمە مامەڵەیەکی تەندروستانە لەگەڵ ئەو ئاژەڵانە بکەین یەکەمیان ئەوەی کە چۆن ئەڵێ ئەوە بکەین ئێمە ئەو ئاژەڵانەی کە ئەزانین نەخۆشن یاخود بێگومان ئەو کەسانەی کە حەیواندارن ئەوە ئەچێتە باری ئەوەی کێ ئەگەری تووشبوونی هەیە و چینە پرسیارێکی ترەوە بەڵام ئەمانەی کە ئەو نەخۆشانی کە ئەو ئاژەڵانەی کە ئەزانی نەخۆشیان هەیە مەسەلەن خوێنبەربوونیان هەیە یاخود خۆت هەستە کەسی ئاژەڵدارەکە ئەزانێ نەخۆشە وا باشترێکە دکتۆری بەیطرانی بیبینێ بۆی بزانێ ئایا ئەم ڤایرۆسەی هەیە یان نا بۆی حتا ئاژەڵەکانی تریشی توش نەبێ و ئەگەر ئەم حاڵەتەشی هەبێ نەگوازرێتەوە هەم بۆ خۆی و هەم بۆ ماڵ و مناڵی و هەم بۆ کەسە نزیکان هەم ئەوی کە بەرکەوتەشی هەبێ لەگەڵ ئەو گۆشتەیە ئەمە یەکەم دووهەم ئەچینە مەرحەلەی ئەوەی کە تەندروستانە ئەم ئەم ئاژەڵە هەڵ سەر ببڕێ کاتێک کە تەندروستانە ئەم ئاژەڵە مەبەستمان چییە یەکەمیان ئەوەی کە بەسمان باسمان کرد کە بەرکەوتەی نەبێ لەگەڵ دەردراوی ئەم ئاژەڵایە بە تایبەتی خوێنەکەی کاتێک کە تۆ بەرکەوتەیەکت هەبێ لەگەڵ خوێنی ئەم ئەم ئاژەڵەیە ئیتر لە ڕێی برینێکتەوەیە یاخود لە ڕێی خوێنەکە ئەچێتە ئەچێت داخڵی جسمت ئەبێ ئەم ڤایرۆسە نەقڵ ئەبێ بۆ ئەو کەسە لەبەرئەوە یەکێک لە یەکێک بێجگە لە ئاژەڵدارەکان کەسانێکی ترمان هەیە کە حەیوان سەر ئەبڕن ئەوانەش معەڕەزن بۆی کە تووشی ڤایرۆسەکە بن پێش ئەوەی خەڵک تووش کا خۆی معەڕەزە خۆی تووش بێ بیشی باتەوە بە ناو ماڵەکەی لەبەرئەوە خۆی مەترسیدارترێکە لەسەر ئەو کەسە بەڵام مەرحەلەیەکی ترمان هەیە کە تۆ ئەم گۆشتە دوای چۆن تەعامولی لەگەڵ ئەکرێ ئەوە دکتۆری دکتۆری بەیتڕانیەکان ئیشی ئەوانە بەڵام وەکو ڕوونکردنەوەیەکی بەسەری کاتێ ئەم گۆشتە ئەکرێتە لە لە سەربڕەکاندا مەسەلەن تا ئەو کەسێک کە تۆ باسی ئاژەڵ سەربڕینەکەی ئەگەر ئاژەڵ سەربڕینەکە بە شێوەیەکی تەندروستی و لە ڕێی کوشتەرگاکانەوە بێ لەسەر جادە و لە ناو ماڵ و ئەمانە نەبێ ئەو مەترسیە نامێنێ تۆ ئەگەر حەز ئەکەی ئاژەڵێک سەر ببڕی لە بە بۆنەی جێ بە جێ کردنی فەڕیزەیەک یاخود سوننەتێکی دینیەوە هیچ مشکیلەیەکمان نییە لەگەڵ ئەوە بەس بە شێوەیەک ئاژەڵەکە دڵنیابینەوە لە ئاژەڵ دروست بێت. با دڵنیابی لە ئاژەڵەکە بە شێوەیەکی تەندروستانە سەر ببڕێ و بە شێوەیەکی تەندروستانەش لەگەڵ گۆشتەکەیان معامەلە بکەن چونکە ئەوانەی کە لە کوشتەرگاکانا بەکار سەر ئەبڕێن دوایی ئەبرێنە مەرحەلەی تەجمیدکردنەوە ئەچنە ناو سەلاجەی گەورە هەیە و دەرەجەیەکی گەرما دائەنرێ بۆ ئەو کەسانە بۆ ئەو گۆشتە هەتا ئەو ڤایرۆسە نەمێنێ تیایا دوای مەرحەلەی دوای ئەوە دێتەوە کاتێ ئەم گۆشتانە داخڵی ماڵەکان ئەبێ یاخود ئەم بەچێتە ناو ماڵەکان ئەو کەسەشی ئەو خاتوونانەی کە مەسەن گۆشتەکە یاخۆ کەسێک گۆشتەکە ئەگرێ بەدەستەوە ئەگەر بە شێوەیەکی مەسەن گۆشتەکە ڤایرۆسەکەی پێوە بێ خوێنی پێوە بێ ئەمیش دانیشێ بە بە چەقۆیەک هەمان گۆشتەکە و سەوزەکەی پێ پاکە یاخود دەست لە گۆشتەکە بە بە شێوەیەکی ڕاستەوخۆیی داخڵی قوڕگ و گوێ و لوت و ئەوانەی بێ لەگەڵ داخڵی برینێکی بێ. ئەو کاتە ئەویش ئەو کەسەشی گە گۆشتەکە ئامادەکا ئەگونجێ ئەویش تووشی ڤایرۆسەکە بێ. پێویست بە دەستکێش و دەمامک ئەکات لە کاتی مامەڵەکردن لەگەڵ ئەو نا دەمامک نا دەمامک نا ئەتوانی بەس دەستکێش نا نا لە ڕێی دەستکێشەکەوە بەس تەنها ئەو کاتە برینی نەبێ و دەستکێشەکە کافیە و ئەو گۆشتەشی کە بەکارێنە زۆر جار ئەمانە باس کراوە بەداخەوە زۆر جار ئێمە گۆشتەی کە بەکارێ ئەو چەقۆی کە بەکارێنێ بۆ گۆشت چاکردن سەوزەشی پێ چاکرێ میوەشی پێ چاکرێ هەموو شتێکی پێ بەکارێنێ نابێ ئەمە غەڵەتە ئەبێ جیاکرێتەوە گۆشت جیاکرێتەوە لەگەڵ سەوزە و میوەیە هەم بۆ خۆشی باشترەکانی هەم هەم میکرۆبی سەر گۆشتەکە گۆشتەکە ناوە بۆ میوە و سەوزەکە هەم میوە هەم میکرۆبی سەر سەوزە و گۆشتەکە نابرێ بۆ سەر گۆشتەکە کە هەردووکیان کۆمەڵێک ڤایرۆس هەیە لەم لایە کۆمەڵێک بەکتریا و مەجموعە تێکەڵ نابن. نیشانەکان چین؟ دوای ئەوەی کە زانیمان زانیاری لەسەر پەتاکە و ئەو ڤایرۆسە کە هەیە، ئەگەر کەسێک سەرەڕای هەموو حاڵەت و بارودۆخەکان تووش بوو، چونکە ئەوەندەی دەبیستی پێم وابێ لە ئاژەڵەکاندا دیار نییە کە نەخۆشن بە پێی پێویست زۆر جار، بەڵام بۆ مرۆڤەکان کاتێک ئەگەر تووشبووی ئەو پەتایە بن، نیشانە سەرەتاییەکان چین بۆی کەسێک بتوانێت خۆی بپارێزێ یاخود زوو بگاتە لای پزیشک؟ زۆر ڕاستە. بڵێی ڤایرۆسەکە وەکو چۆن ئەڵێی تەمەنێکی هەیە، ئەم تەمەنەی چۆنە ڤایرۆسەکە مەرحەلەیەکمان هەیە مەرحەلەی تووشبوون بە ڤایرۆسەکەیە لە بەرکەوتن بە ڤایرۆسەکەوە ئیتر بەرکەوتنەکە بە گەنە بێ لە ڕێی گەنەوە گازی ئەو گەنەیە بچێتە سەر حەیوانەکە و بێتە سەر پێستی تۆ خوێنەکە بێنێ بۆ تۆ ئەو کاتە لە دوای نزیکی سێ ڕۆژ بۆ دوو هەفتە ئەگەری هەیە نیشانەکان دەرکەون یانی مەرحەلەیەکمان هەیە تۆ هەڵگری بۆ ڤایرۆسەکە ڤایرۆسەکە داخڵی جسمت بووە بەڵام نەکەوتوتەوەی نیشانە و تیا دروستکە. وەکو چۆن لە ڤایرۆسەکانی تریشا هەمانە. مەرحەلەی دانێکی ترمان ئەگەر گۆشتەکە بێ لە ڕێی گۆشتەکە و خوێنەکەوە بێ ئەویش تەقریبا نزیکی لە دوای پێنج ڕۆژ بۆ دوو هەفتەوە ئینجا نیشانە و تیا دیاری ئەدا. ئەمە مەرحەلەیەکیانە کە هیچ نیشانەیەکی نییە. دوای چێتە قۆناغی دووەمە قۆناغی دووەم کۆمەڵێک نیشانەی هەیە بەربڵاوە لەوە چێ مەسەلەن ئێستا باسی بکەی هەر کەسێک ئەم ئەم نیشانە لە خۆیان بینێ ئەترسێ کە ئەم ڤایرۆسەی هەبێ. نیشانەکانی چیە؟ شان و ملی ئێشێ، سەری ئێشێ، گیانی ئێشێ، لە قوڕ لە پڕا تایەکی زۆر لێ ئەدا، ناوسکی ئێشێ، دڵی تێکەڵەچێ، حەتا لەوەچێ ڕشانەوە یا سکچوونی تووش بێ، کە خۆی ئێستا بە کۆمەڵە ڤایرۆسی تریشمان هەیە هەمان نیشانە ئەکا. لەبەرئەوە ئەم نیشانانە بۆ ناکرێ هەموو کەسێ ئەم نیشانەیە بۆ ترسی ئەوە بێ بڵێ ئەم ڤایرۆسەم هەیە، نەخێر ئەمە نیشانە لەگەڵ ڤایرۆسی تریشا تێکەڵە، بەڵام تۆ ئەگەر بەرکەوتەو هەبووبێ لەگەڵ کەسێکا کە تووشبوو بێ یا ئەگەری تووشبوونی هەبێ یاخود لەو کەسانەی گومانیان هەیە کە تووشی ئەم ڤایرۆسە بووبن باشترە کە ئەو کاتە سەردانی پزیشک بکەی ئەمە یەک دوو کاتێک کە ئەم نیشان ئەم بڵێ بەرکەوتەی لەگەڵ حەیوانەکانە یاخود لەگەڵ ئەو گۆشتەیە کە ئەزانی گومانت لێیەتی یاخود گەنە پێوەی یا یاخود گازی لێگرتووی ئەو کاتە ئەگەوێ خۆت بچی بۆ لای پزیشک زوو پشکنینە بۆ بکە بۆی ئەم قۆناغەش کە تەقریبەن نزیکی هەفتە بۆ دوو هەفتە ئەخایەنێ ئەم نیشانە لەوچێ بەردەوام بێ ئینجا ئەچێتە قۆناغی مەترسیدارەکەوە کە ئەمە زۆر زۆر مەترسیدارەکەیە کە تووشی نەزیف ئەبێ نەزیفەکە چۆن چۆنیە لە لوتی خوێنی لێ ئەدێ لەوچێ میزەکەی خوێنی پێوە بێ لەوچێ خوێن هەڵبێنێتەوە کەمە لە گوێچکەوە حتا لەوچێ خوێن بێتە خوارەوە ئەمە مەرحەلە مەترسیدارەکەی کە خۆ زۆر زۆر ئەترسێ و زۆربەی نەخۆشەکانیش لەم مەرحەلەیە گیان لە دەست ئەدەن یا مەترسییان ئەبێ. ببورە دکتۆر لێرە دەدۆسێم زۆر جار لە باسکردنی شتەکانا وێنەیەک هەر کەسە و بە شێوازی خۆی وێنەیەک دێتە بەر چاوی کاتێک کە باسی تای خوێنبەربوون دەکرێ هەر خۆی بۆ خۆی ناوێک و هەستێکی ترسناک دەدات دەڵێ خوێنبەربوونە و ئێستا بەڕێزیش کە باسێکی لە لووت و لە دەم و لە گوێ خوێن ڕەنگە هەندێک هەر شێوازی فلیم کارتۆنیەکان وا بێتە بەرچاوی خوێنێکی زۆر زۆر هەڵدەدا بەڵام بۆ زانیاری تۆزێک دەچینە وردەکاری زیاترەوە بۆ ئەوەی خەڵکی بزانێ ئایا شێوازی ئەو خوێن بەربوونە چۆنە تا چ ڕادەیەکە ئەوەندە زۆرە نەخۆش لە ماوەیەکی کتوپڕا گیان لەدەست بدات یاخود هێشتا کات ماوە بۆی پزیشکەکان فریای بکەون؟ ئێمە باسمان کرد وتمان قۆناغێکمان هەیە هەفتە بۆ دوو هەفتە تا و دڵ تێکەڵچوون و گیان ئێشە و شتەکەی هەیە تۆ بەم مەرحەلەیە ڕۆشتبیت و بگەیتە مەرحەلەی خوێن بەربوونەکە تەبعەن لە کاتی تاکەیە لەوە چێ سەردانی پزیشکی کردبێ دەرمانی بەکاربێنە کۆمەڵە عیلاجی بۆ کرابێ پشکنینی خوێنی کردبێ بەس باشترە کە باسمان کرد وتمان لە مەرحەلەی بەرکەوتنەکەوە کە تۆ هەتا زوو ئەوەی کە ئەو سێ کەسەی کە باسمان کرد کە ئەگەریان گومانیان هەیە کە بەرکەوتە بووی باشترە کە زوو سەردانی پزیشک کەی کاتێک کە ئەم نیشانانەت هەیە و بەرکەوتێتی لەگەڵ ئەو کەسانە باشترە کە زوو سەردان بکەی بۆی نەگەنە مەرحەلە مەترسیدارەکە بەڵێ لەم مەرحەلەیە مەترسیدارە بەڵام ئەوە نیە ئێمە بێ ئەمەل و دەسەوسان بین کۆمەڵە عیلاجمان هەیە دەرزی و دەرمان بەکار ئەهێنرێ بۆ ئەوەی نەخۆشیەکەی پێ کۆنترۆڵ کرێ مەجموعەیەکمان هەیە پێی کۆنترۆڵ ئەبێ مەجموعەیەکمان هەیە پێی کۆنترۆڵ نابێ بەس پێش ئەوەی بگەینە ئەوە. ئەم ڤایرۆسە مەرج نییە نزیکی 88% 88% یان تقریبا 90% هەر لەوە چێ هەر نیشانەیان تیا دروست نەبێ. یانی تۆ بەرکەوتەی بە ڤایرۆسەکە و تووشی ڤایرۆسەکە ئەبیت و هیچ نیشانەیەکت تیا داری ناوێ و باشیش ئەبیتەوە مەتر ناگەیتە مەرحەلەی ئەوەی کە تۆ تاو هەبێت و مەتر نەزیفەکە. ئەوەی کە ئەمەیە تۆ نزیکی 10% کە ئەگونجێ بە قورسی گەنە ئەم مەرحەلەی کە نەزیفەکەیان تووش هەبێ، بەڵام بەداخەوە ئەوانەی کە ئەگەنە ئەم مەرحەلەی نەزیفەکە لەوە چێ نزیکە 50% وەفات کەن. ئیتر ئەو کەسە عیلاج وەرگرێ عیلاج وەرنەگرێ تەبعەن عیلاج وەرەکەنێ زیاترێکە بەڵام عیلاج وەرگرت و لەژێر چاودێریا بێ ئەگەرەکەی کەمتر ئەبێتەوە بەڵام بە بەداخەوە ئێمە وەکی باس بکەم ساڵانە ئێمە کەس چەند کەسێک گیان لەدەستەدا بە بۆنی ئەم ڤایرۆسەوە لەبەرئەوەیە کۆنترۆڵ یەکەم بەرکەوتە بۆ زوو عیلاجی وەرنەگرتووە زۆر جاریش هەیە تۆ عیلاجەکەشی لە کاتی خۆیا پێ ئەدەی بەڵام کەسەکە ئیستیجابەی نییە بۆ عیلاج بۆ نەخۆشیەکە و زوو فریای ناکەوی درەنگ ئەدەکەوێ. دکتۆر تێستێک شتێکی دیاریکراو هەیە کە کەسێک هەر لەبەری گومانێکی هەیە یان گۆشتێکی بەکارهێناوە سەردانی کەسێکی کردووە و نەیزانیوە دوایی لەوێ زانیوێتی نەخۆشی ئەو نەخۆشیەی هەیە وەکو چۆن ڤایرۆسی کۆرۆنا دوای ماوەیەک تێستێکی دیاریکراو هەبوو لە ماڵەکانی خۆمان دەمانتوانی تێست بکەین ئەم پەتایەش تێستێکی وەهای نییە سەردانی نۆرینگەیەک لای پزیشکێک بکەین تێستێک بکەین بزانین چییە؟ یەکەم باشترێکە سەردانی پزیشکەکە بکە چونکە ئەوێ پزیشکەکە ڕێنماییت کات تۆ جارێکی وەکو باسمان کرد ئەمە نیشانەکانی تێکەڵن. لەوە چێ مەسەلەن تۆ پزیشکەکە ڕوونتر دەتوانێت لەوە چێ گرانە تای بێ حەمەی ماڵ تای بێ ڤایرۆسێکی تر بێ ئەسڵەن پێویست نەکا پشکنینەکە بکە ئەمە یەکەم دووهەمیان پشکنینەکەی وردە یعنی حتا ئێمە چەنەها کەسمان هەبووە پار و پێرار کە لە خەستخانەی شار گولا لە خەستخانەکانی ترا ئێمە داخڵمان کردوون گومانمان کردووە کە ئەمە ڤایرۆسی ئەوە بێت چونکە کابرا قەساب بووە لە شوێنێکەوە هاتووە کە ڤایرۆسەکەی تیا بڵاو بۆتەوە چەند کەسێک چەند حاڵەتێک هەبووە ئێمە ئەو کەسانە ناردوومانن بۆ پشکنین بەڵام بەداخەوە پشکنینەکەی تا ئێستا ئەوەنەی من ئاگاداربم پاریش نەبوو لێرە پشکنینەکە ناکرێ ئەوێ بنێرێ بۆ بەغا لەبەرئەوەی موختەبەرێکی تایبەت و فەحسێکی تایبەتی ئەوێ. خۆی سێ پشکنینەکە لە سێ ڕۆژ لە سێ جۆرەوە ئەکرێ یەکێکیان تەبعەن لە ڕێی خوێنەکەوە یەکێکیان لە ڕێی real time PCR ی پێڵێن ئەو کاتەکەی ئەخایەنێ لەوچێ 24 سەعات بۆ 48 سەعات بخایەنێ ئەگەر جیازەکان زۆر زۆر متطور بن لەوچێ زووتر نەتیجەت باتەوە ئەمە یەکێکیان دووەم یەکیان ئەمە IgG و IgM وەکو چۆن لە کاتی کۆرۆناکە هەمان بوو ئەویش بە جیهازێکی تایبەت ئەکرێ بەڵام بەداخەوە وابزانم ئەوەی من ئاگادار بم زۆربەی موختەبەرەکان لە ناو سلێمانی و لە ناو سلێمانیا هەر لە حکومیەکانیشا تەواجودمان نیە ئەمەش هەر ئەنێرێتەوە بۆ بەغا چونکە ئەم دوو فەحسە پێمان ئەڵێ ڤایرۆسەکە لە چ قۆناغێکایە، ئەم قۆناغەی کە باسمان کرد قۆناغی یەکە، قۆناغی دووە، قۆناغی سێ پێ بۆمان ڕووەکاتە و دوایی بۆ ئێمەش بۆ چارەسەرکردن ڕێنماییمان ئەکا. بەڵام تۆ ئەگەر بچی لە نۆرینگەیەک یا لە موختەبەرێک یا لای پزیشکێک فەحس بکەی ئەکونجێ بە پێی گومانەکان و بە پێی نیشانەکان و هەنێک فەحس لە هەنێک لە شتەکان لە خوێن لە هەنێک گۆڕانکاری لە فەحسی خوێنە ئەبێ مەسەلەن لە ئەقراسەکانی دائەبەزێ یاخود لە ڕێژەی خوێنەکەی دائەبەزێ خڕۆکە سپییەکانی بەرزەبێتەوە ڕێژەی ئیلتیهاباتی بەرزەبێتەوە کە ئەمە لە کۆمەڵێک وەکو باسم کرد لە کۆمەڵێک نەخۆشی تریشا ئەبێ ئەگونجێ لەمشا بێ بەڵام کاتێک کە گومانت هەبوو ئەو کاتە دکتۆرەکە ئەبێ ڕێنمایی کە بڵێ ئەو پشکنینەوە پێویستە. دکتۆر کێن ئەو کەسانەی کە ئەگەری توشبوونیان زیاتر لەسەرە ئەگەر بەهۆی نەخۆشیەکی درێژخایەنی پێشوەختە هەیان بووبێ یاخود هەر هۆکارێکی دیکە کێن ئەوانەی کە ئەگەری توشبوونیان زیاترە؟ بڵێی وەکو. لە ڕووی جەستەیی و بەرگری جەستەییەوە. لە ڕووی جەستەییەوە تا ئێستا دیاری نەکراوە بڵێن ئەوانەی کە مەسەلەن نەخۆشیەکیان هەیە ئەگەری توشبوونیان هەبێ مەسەلەن ئێمە لە کاتی کۆرۆنایە ئەوانەی کە نەخۆشی سنگیان هەبوو ئێمە مان لەوە چێ مەترسیدارە توش ببن بەڵام ئەمە دیاری نەکراوە چ نەخۆشیەک زووتر توشە بێ زیاتر توشە بەڵام ئەوانەی کە باسمان کرد وتمان ئەوانەی کە لە ئیشیان مەسەلەن ئیشی ئاژەڵداری ئەکەن یاخود ئەوانەی کە ئیشی حەیوان سەربڕین ئەکەن ئاژەڵ سەربڕین ئەکەن و حەتا دکتۆرەکانی کە لە ڤێتنەوسانەی لە شوێنی ئاژەڵدا ئاژەڵ سەربڕینا کار ئەکەن ئەگەر بە شێوەیەکی ناتەندروستیان وەکو باسمان کرد بە جزمە و بە دەستکێش و ئەوانە و بە protection ەوەی کە دەموچاوەی کە بەکار ئەهێنرێ ماسکەوە بە نەچن تەعامول لەگەڵ گۆشتەکە بکەن گونجێ ئەوانیش معەڕەز بن و ئەو کەسانەشی کە لە سلکی سەحی یاخود کارمەندانی تەندروستی پزیشکان کاتێک کە دەوام ئەکەن و ئەم کەسەی کە گومان ئەکرێ یاخود ئێشتا نازانێ نیشانەکانی تیا دیاری نیە و سەردانی خەستەخانە ئەکات و بەرکەوتە ئەبی لەگەڵ خوێنی ئەم کەسە ئەگونجێ ئێمەش وەکو پزیشک و وەکو کارمەندەکان ئەگەری زیاترە توش بین بەس وەکو وەی کە بڵێ لە نەخۆشیەکی دیاری کراوە زێوترێکە نەخێر ئەوایان نیە. دکتۆر ڕۆن چۆن مامەڵە لەگەڵ گۆشت بکەین بە شێوەیەکی گشتگیر شێوازی بەکارهێنانی کاتێک کە لە دوای سەربڕینخانەکان دەیهێنینەوە ماوەی چەندێک پێویستە لە نێو فرێزەردا دابنرێت دواتر ماوەی چەندێک پێویستە بکوڵێندرێت بە کۆی گشتی ئەگەر ئەم پەتایە بڵاو بێ یاخود بڵاو نەبێ؟ بڵێ ئەوە باشترێکە خۆی زیاد ڕێنمایەکە دکتۆری veterinary ئەو کات یاخود دکتۆری خۆراک ئەو وردەکاریانە زۆر با بەڵام ئەوەی کە بە عام ئەتوانین باسی کەین ئێمە وتمان هەر گۆشتێک لە کوشتەرگاکانەوە هاتبن. کێشەمان نییە، چونکە ئەو قۆناغەی کە پێویست دەکات لە freezer ا بمێنێتەوە ئەوان ئەو قۆناغەیان تێپەڕانوە، بەڵام تۆ گۆشتێکت بۆ دێ گۆشتی قوربانیە یاخود گۆشتی خێرە یاخود ئەچی لە شوێنێک حەزی لەو گۆشتە fresh ەیە ئەڵێ لە قەسابەکە نەیهێنم نەیبرژێنم تامی نییە یان نەیکوڵێنم تامی نییە. ئەوە هەیە، بەڵام ئەو کاتەی کە تۆ گۆشتەکەت هێنا ئەتوانی بکرێتە freezer ەوە، بەڵام ئەگەر گۆشتە fresh ەکەش بەوەی کە حەزمان پێیەتی کە کە تۆ خۆت ئەڵێیت بە فرێ بین بێ ئەگەر لە پلەی گەرماکە مەسەن تۆ بیکوڵێنری یاخود ببرژێنرێ ئەو کاتە ئەو میکرۆبە هەر نامێنێتیایە لەبەرئەوە بە کوڵاندن یانی تۆ دوای ئەوەی کە هێناتەوە ئەگەر نەشی خەیتە ناو freezer کە بکوڵێنرێ بەگە بە کوڵاوی بیخۆی ئەوە تەبعەن باشترێکە بێ ئەو باشترێکە بێ گەر دوایی بسوور کرێتەوە ئەوانەش بەڵام مەرحەلەی کوڵانەکە و پلەی گەرمیەکەی مەسەن تەقریبەن تا 30 بۆ 40 پلەی گەرمی کە لە کاتی کوڵانە زیاتر ئەوە ئەکا ئەو ڤایرۆس و ئەو میکرۆبانەی کە لە ناو گۆشتەکایە ئەکوژێ بەڵام باشترێکە لە کاتی پاککردنەکەشا تۆ سەیری گۆشتەکە بکەی بزانی ئەگەر شتێکی نا ڕەنگی گۆڕابێ یاخۆ خوێنێکی پێوە بێ یاخۆ شتێکی گۆشتێ شتێکی زیایی پێوە بێ کە کۆمەڵێ خۆ نەخۆشی ترمان هەیە لە ڕێی گۆشتەوە ئەگوازرێنەوە ئەو وەختە تۆ ئەبێ لە سەیری لە سەیرکردنەکەشا مهمە بەڵام ئەگەر تۆ گۆشتەکە بە هەر نەوعێک بێ وتمان ئەگەر بە fresh یش هاتبێ بەڵام تۆ بێ جوانی لە کاتی پاککردنەکە وەکو وتمان چەقۆ شتەکە و چۆن چۆنی بەکاری بێنێ خۆ ڤایرۆسەکەیە لە کاتی کوڵاندنەکەشا گەر بکوڵێنرێ ڤایرۆسەکە لەوە چێ لەناو بچێت و میکرۆبەکان لەناو چێ پێویست نەکات جارێکی تر بیخەیتەوە freezer ەوە. بەڵێ دکتۆر ڕەوەند زۆر زۆر سوپاست ئەکەین بۆ تەواوی زانیاریەکانی کە پێت بەخشین ئەگەر شتێک مابێت و من لە یادم کردبێ بۆ ئەو باس و بابەتە گرنگەی کە لە ئێستەدا پێویستە بە زانیاری لە لای هەموو هاوڵاتیان بێ بەڕێزتان کاتتان هەیە و لە کۆتاییدا چی دەڵێن بە تەواوی ئەوانەی کە گوێبیست و بینەری جەنابتن؟ زۆر سوپاس بۆ ئەم دەرفەتەتان و وروژاندنی ئەم بابەتە کە بە بابەتێکی زەڕوور بوو وەکو لە پێشەکیەکەیا باسم کرد. ئەوەی کە تێمان پەڕان بێ شێوازی عیلاج کردن و خەڵک بێ باس لە دەرمان و لە کوتان ئەم دوو شتە لە کاتی ڤایرۆسا زۆر لە ناو باس و خواسە ناوە کوتان تا ئێستا کوتانێکمان نییە بۆ ڤایرۆسەکە بکرێ بۆی نەجاتمان بێ ئێمە لێی دووهەم لە شێوە لە دەرمانەکانە دەرمانەکان ئەگەر لە کاتی خۆیا بگاتە خەستەخانە و لە کاتی خۆیا بڵێی تەشخیس بکرێ ئێمە بەڵێ دوو ئەنتی ڤایرۆسمان هەیە ئەتوانی بەکاری بێنی بە پێی ڕێنمایی پزیشکەکە کە ئەگەری ئەکاتە ئەگەر تووشی ڤایرۆسەکەش بووبێ ئەگەری چارەسەرکردن و کۆنترۆڵکردنی ڤایرۆسەکەی زیاترێکە و ئەوەی کە کە مهمە خۆپاراستنەکەیە پێشەوەی کە ئێمە تووش بین ئەوە زۆر زۆر گرنگە خەڵک گوێ لە ڕێنمایەکان بگرێت و تعامل تعاملێکی تەندروستانە لەگەڵ ڤایرۆسەکە و لەگەڵ گۆشتەکەیان و لەگەڵ حیوانەکانە بکە ئینشاڵڵا کەس بە دوورە بێ یەک کەوانی تریش لە مەوزوعی گەنە چەند سەرچاوەیەک لە بەداخەوە بڵاویان کردوێتەوە باسی مێشوولە و مێش و مەگەز ئەکەن مێش و مەگەز نایگوازێتەوە بەس تەنها گەنە ئەیگوازێتەوە چونکە مێش و مەگەز ناچێ لەسەر حەیوان لە گۆشتی حەیوان هەڵمژێت و دوایی بێ گاز لە تۆ بگرێ ئەم ئەم شتە بۆی تێکەڵاو نەکرێت زۆر جار ئەوەی لە کاتی وازانن بە مێش و مەگەزەکەش بڵاو بە تایبەتی مێشوولە ئەگوازرێتەوە نەخێر ناگوازرێتەوە تەنها لە ڕێی گەنەوە ئەگوازرێتەوە. زۆر زۆر سوپاست دەکەین سوپاس بۆ تەواوی زانیاریەکان دەست خۆش بێت. بینەر و بیسەرە بەڕێزە خۆشەویستەکانی ڕادیۆ تەلەفزیۆنی سلێمانی خۆشحاڵ بووم لەم پرۆگرامە لەگەڵ ئێوە بووم هیوادارم سوودتان لە زانیاریەکان وەرگرتبێ هیوادارم وەکو دکتۆر چەند جارێک بە یادی هێناینەوە هەمیشە ئاگاداری خۆمان بین خۆپارێزی لە چارەسەرکردن باشترە ئەگەر هەر بارودۆخێکیش ڕوویدا سەرەڕای تەواوی پارێزگاریەکان پێویست دەکات بە زووترین کات سەردانی پزیشکی پسپۆر بکەین، ئاگادار بین بۆ هەر جۆرێک لە نەخۆشیەکان، هەر جۆرێک لە نیشانەکان، پزیشکی تایبەتمەند هەیە کە دەتوانێت ڕێنوێنیمان بکات بۆ تەواوی زانیاریەکان. زۆر سوپاس بۆ ئێوە هەمیشە شاد و تەندروست بن. سوپاس.